چاکلێت وەکو خواردنێکی خۆدایان دەبینرێت، بەڵام تێکەڵاوە ئاسمانیەکەی لە سەرەتایەکی ئاساییەوە دەست پێدەکات، لە گوڵێکی بچووکەوە بۆ میوەیەک کە تۆی کاکاوی تێدایە و یاخود لوبیا وەکو دەزانین چاکلێتی لێ دروست دەکرێت کە ئەمەریکایەکان هەر کەسێک بە ڕێژەی چوار کێلو و نیو بەکاردێنێ و ئەو ڕێژە لە 14 ی فبریوەری و یاخود ڕۆژی ڤاڵانتاین ڕۆژی خۆشەویستان دەگاتە لوتکەکەی. لە سەردانێکی باخچەی بۆتانیکی وڵاتەگرتووەکان لە واشنتن دی سی دەڕوانینە داری کاکاو و چاکڵێت تا بزانین چۆن درەو دەکرێت. بیڵ مکلافلن بەڕێوبەری موزەخانەی باخچەکەیە. ئەو دەڵێت، من بیڵ مکلافلنم و من بەڕێوبەری دارەکانم لێرە لە موزەخانەی بۆتانیکی وڵاتە یەکگرتووەکان. ئەوەی ئەمڕۆ لێ دەڕوانین داری چاکلێتە وە یاخود کاکاو. ناوە زانستیەکەی ثیۆبرۆما کاکاوە و ثیۆبرۆما وشەیەکی یونانییە، ثیۆ بە واتای خوا و برۆما بۆ میوە، جا باوەڕتر بە واتای میوەی خوایە. لە سروشتدا گوڵەکان دەپێتێنێ لەلایەن مشوولەیەکی باڵندەی بچووک کە پێ دەوترێ مجز. بۆ ئێمە لێرە لە شەشی بەیانی تا هەشت دەپێتێنین. هەر کە دارەکە دەپێنرا تۆیەک دروست دەکات کە لە ماوەی شەش تا نۆ مانگ گەشە دەکات و ڕەنگی لە سەوزەوە بۆ زەرد دەگۆڕێ. ئێمە لێرەدا تۆیەکەمان هەیە کە لە دارەکە چێنراوە و کردووەتە دوو لەتەوە بۆ ئەوەی ببینین چی تێدایە. ئەوەی کە ئیمە هەمانە ئەو لۆبیا سپیەیە کە دەوری تووەکانی گرتووە کە ئیمە پێ دەڵێین لۆبیای چاکلێت. ئەمانە لە پرۆسەکردندا لەگەڵ ئاو دەبێتە چاکلێت، بەڵام پرۆسەیەکی سەرنجڕاکێشە هەر کە ئەم تووانە خەمیرە دەکرێن و یاخود دەترشێنرێن و زۆر جار لە ناو سەبەتەیەکدا و یاخود قاپێک دادەنرێ و دادەپۆشرێ بە گەڵای مۆز و بۆ ماوەی دە تا دوو هەفتە دەمێنێتەوە و لە دەرەنجام ئەو خەمیرەکردنە چێژەکەی دەگوازێتەوە بۆ ناو لوبیاکە. پاش ئەوەی خەمیرە دەکرێن و یاخود دەترشێنرێن ئیتر وشکن و ئامادەیە بۆ پرۆسەکردن، پاشان ئەم لوبیانە ورد دەکرێن بۆ پارچەی بچوکتر، ئەمە لە ڕێگای هەڕاندنە و لە ڕێگای و لە ڕێگای فشار خستنە سەر بۆ بنەوە پاڵی دەدات و زۆر جار لەسەر بەردێک وە یاخود شتێک لەیەک جیا دەبنەوە. بەرهەمەکە پێ دەوترێ مەی وە یاخود شیرەی قاوە بەڵام لە ڕاستیدا تا ڕادەیەک ڕەقە و جیا دەکرێتەوە بۆ هەردوو کەرەی کۆکاو و تۆزی کۆکاو. ئەمانە لەگەڵ شیر و شەکەر و هەندی پێکهاتەی تر تێکەڵاو دەکرێن بۆ دروستکردنی چاکلێت. ئەوە ئۆرۆپاییەکان بوون وەکو دەسەڵاتی داگیرکەر و کۆڵۆنیالی هاتن بۆ ئەمەریکای ناوەڕاست و شەکەر و شیریان تێکەڵاو کرد و بووە ئەو چاکلێتەی کە ئیمە دەزانین و حەزی لێ دەکەین.